دیارە ئەمڕۆ شاندێکی باڵای دەم پارتی بە فەرمی لە دەروازەی برایم خەلیل دێن بۆ هەرێمی کوردستان. ئامانجی ئەو شاندە باڵایە کە پێکهاتووە لە هاوسەرۆکانی هەردوو پارتە پادەم پارتی و پارتی هەرێمەکان لەگەڵ ژمارەیەک پەرلەمانتار، ئێمە گروپێک دەچینە پێشوازیان. ئامانجی سەردانەکەیان ئەوەیە بچن بۆ ڕۆژاوای کوردستان بۆ پشتیوانی ئەو بەرخودانەی دەکرێ و بە پیرۆچونی ئەو سەفەربەرەکەی کە ڕاگەیەندراوە. شاندەکە شاندی فەرمین وەکو باسم کرد، بڕیارە نیوەڕۆ بگەن. لە دوای گەیشتنیان ئێمە هەماهەنگیان لەگەڵ دەکەین و هەتا لە سنووری سێمالکا دەربازی ڕۆژاوای کوردستان دەبن.